لە درێژەی هەوڵەکانی هێزەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی گەرمیان لە سنووری گەرمیان بە گشتی و لە کەلار بە تایبەتی لە پێناوی بنەبڕکردنی دیاردەی بەکارهێنانی چەک و قاچاخچێتی بە چەک و تەقەمەنیەکانەوە، دیارە لەو چوارچێوەیەدا لە 2-3 ڕۆژی ڕابردوودا لەلایەن هێزەکانمان لە یاریدەی ئاسایشی کەلار توانراوە دەست بگرێت بەسەر کۆمەڵێک چەک و تەقەمەنی زۆردا کە لەلایەن سێ هاوڵاتیەوە هێنراوەتە سنووری گەرمیان بە شێوەی قاچاخ. یەکێ لەو هاوڵاتیانە بە ڕەگەز کوردە، خەڵکی سنووری کەلارە و پیشەی قاچاخچێتیە. دوو کەس لەوانەی تر کە دەستگیر کراون بە ڕەگەز عەرەبن و دانیشتووی شاری بەغدان. ئەم سێ تۆمەتبارە بە پێی مادەی 21 لە یاسای چەک لەسەر بڕیاری بەڕێز دادوەری لێکۆڵینەوە دەستگیر کراون. دیارە وەکو خۆشتان لە کامیرەکان، لە چاوی کامیرەکانتانەوە بینیوتانە، ئەو چەک و تەقەمەنیانە کە پێکات بوون لە 4900 فیشەکی کلاشینکۆف، 550 فیشەکی ناتۆ، 21 سندوق فیشەکی BKC، 4 سندوق فیشەکی ناتۆ، 240 مەخزەنی کلاشینکۆفی جۆراوجۆر، سێ جۆر چەکی کلاشینکۆفی یانی پێڵێن مزەلی دوولاق سینی. دیارە ئێمە لای خۆمانەوە هاوڵاتیانی سنوورەکە، سنووری گەرمیان بەگشتی، دڵنیا دەکەینەوە لە هێزەکانمان لە پێناوی بنەبڕکردنی دیاردەی بەکارهێنانی چەک و تەقەمەنیدا هەوڵی بەردەوامیان هەیە و هەم هەر کەسێک کە هەستێت بە قاچاخکردنی بە چەک و تەقەمەنیەکانەوە یا هەر بۆ گێرەشێوێنێک لە سنوورەکەدا، هێزەکانمان ڕووبەڕوویان دەبنەوە، دەستگیران دەکەن و ڕووبەڕووی دادگایان دەکەنەوە.